هیچ کەسێک وای نابین ئالودەی ڤیدیۆی نەشیاو بێت ئەگەر سەرقاڵ بێت بە شتێکی بەسوودەوە. نایەت خەریکی پەیوەندیەکی بێمانای چاتگۆڕینەوە و ستریکی شەوتابەیانی بێت. وەرەو لایەن نایەت بەس خەریکی سنابگۆڕینەوە و کۆمنتکردن لەسەر هەموو پۆستێک و قسەی زلکردن لەسەر هەموو پۆستێک بێت بەبێ ئەوەی شتێک بزانێت. سلام علیکم، بەداخو پەژارەیەکی زۆر زۆرەوە لە زنجیری پێنجی گۆڕانسازیەوە لەگەڵتانم کە لەلایەن کۆمپانیای ڤینۆسەوە سپۆنسەری ئەکرێ و لەلایەن ستافێکی زۆر زۆر کارامەوە بەڕێوە ئەبرێت. هاوڕێیان، ئەگەر تۆ لە ژیاندا سەرقاڵمی بە هەوڵدان بۆ ئامانجێک، سەرقاڵمی بە خۆپێگەیاندنەوە، دڵنیات هەکەم ئەمی بە کۆیلی هەوڵدان و ئامانجەکانی ئەوانی تر بەتایبەتیش ئەوانەی کە زۆر زۆر بەوردی ئیش ئەکەن لەسەر تێکدانی شیرازەی خێزان و گەنجەکانی ئەم کۆمەڵگایە، کەواتە دەست بەتاڵی یەکێکە لە دەردە زۆر زۆر کوشندەکانی گەنجەکانی ئەم کۆمەڵگایەمان. تکایە هەر ئەوە یەک سێری خۆت کە سێری ئەم پۆستە مەکە، دوێن پۆستەکە مەبەستم، دوو دەقە سێری خۆت کە بزانە چی ئەکەیت، سێری کۆمێنتەکانێکە، سێری بیرکردنەوەی خۆت کە پۆستەکانت، ستۆریەکانت، قسەکانت، کردارەکانت، جلوبەرگەکەت، ئاوەرە دوورەوە یەک سێری خۆت کە بزانە بەرەو کوێ ڕۆی، بزانە چی ئەکەیت، دەرەنجامی ئەو کردارانی ئێستت بەرەو کوێ ئەڕوا. هەر خۆت یەک فلتەر بۆ خۆت دابنی، ئاوە لە دوورەوە کەمێک سێری خۆت بکە، بزان ئەوەی کە ئێستا ئەیکەیت و ئەیڵێیت و بیری لێ ئەکەیت و ئەینووسیت و پۆستی ئەکەی بەرەو کوێ ئەڕوا، دەرەنجامەکەی چی ئەبێ و تۆ ئەگەیەنێ بە چی. جا ئەگەر تاقەت و مەجالت هەیە و کۆمپانیاکەت ناوەسێ، کاپشنیە پۆستە بخوێنەوە با وەڵامی ئەو پرسیارەت بەمەوە کە ئەڵێی باشە چۆن خۆم بگۆڕم و چۆنیش دەست پێ بکەم.